سلۆ جەماعەت، باشن؟ چۆن ئەحوالتان، تەندروستیتان؟ ئەزانم سوور دەرەکەوم، ئەزانم تاریک دەرەکەوم، ئەوە کارەبا کوژاوەتەوە. ئیتر سە خۆتان زانە، ئیتر کارەبا وای لێهات و ئیتر ڤیدیۆش وا ئەکرێ. ئیتر بەتەمای قبوڵتە بەبێ کارەبا دانیشی، ئەبێ قبولیشکی بەبێ کارەبا سەیر ڤیدیۆ بکەیت و قبولیشم بێ کارەبا ئەبێ ڤیدیۆ بکەم و پێش بچم بە خۆم ڕابێرم و بچم قەسفی خۆم بکەم و پێش کارباش بێتەوە. ئەوە پێشتر لە ڤیدیۆیەکدا هەم باسی ئەوەم کرد کە یارۆتیوب هەیە، ئەتوانی قازانج بەدەست بێنی لە ڕێی یوتیوبەوە. بە تەمسیارتان کرد کە چۆن داوا بکەین، پێم وتبوون لە description ی ڤیدیۆکە و لە ڤیدیۆکەش باسم کرد، بەڵام ئێستا وەکو فێرکاریەک بۆتان باس دەکەم کە چۆن داوا بکەی و چۆن نامەیان بۆ بنێری، ئیمێل بکە، بۆچی ئیمێلێک بینێری بۆ ئیمێڵەیە، بەڵێ، و چۆن دەینێری، ئێستا پێتان دەڵێم و سەیر بکەن. هەنگاوی یەکەم، ئەچیتە سەر جیمێل، طبعا لە بەشی to ئیت لە مۆبایلی شەماشتا ئەم ئیمێڵە داخلەکەی. هەنگاوی دووەم، دەنووسی لەلایەن چێوە هاتوین، بەو شێوەیەوە. هەنگاوی دووەم. هەنگاوی سێم، لینکی کەناڵەکەت بەو شێوە دانی. هەنگاوی چوارەم، ڕێژەی subscribe ەکە دەنووسی، چەند subscribe تەیە، بەس دەبێت سەرو 30,000 subscribe بێت. دواتر بابەتەکە خۆت دەنووسی، چکار دەبێت کەناڵێک بابەتی تایبەتی خۆی هەبێتن، ینی نابێ بەرهەمی تر بڵاو کاتەوە، نابێ ڤیدیۆ کەسی تر دابنێ، ڤیدیۆکان خۆی دروستی کردبێ، خۆی creator بێتن. تەواو، یەکسەر send ی دەکەی، سەر send دەکەیت. لێرە خۆیان تا دوای 24 کاتژمێر یان 48 کاتژمێر جواب دەدەنەوە. ئەمە لینکەکەیانە و قازانجەکانی خۆشم لە یوتیوب هەر بەو ڕێگایە هەر بە یارۆ تیوب وەردەگرم، چونکە یەکەم ماڵپەری کوردیە بۆ ئەوەی قازانجەکانی یوتیوبت بۆ بگەڕێنێتەوە. تر کار باشە ناتەوە، ناچار بیخینە سپێنە ڤیدیۆکە. بەجدی ئەو 3 ڕۆژە دەمێ ڤیدیۆ بکەم، کاربا ناهێڵێ. بەیانی ڤیدیۆکە ئەکەین. مادەم مانگە بڕۆ 18 مانگە، ئیتر بزانم کەی ڤیدیۆکانی تر record دەکەم پارتە پارتە، کەیش بڵاوی دەکەمەوە. ئیتر بژی کاربا. کارباتەوە برا، ڕوو پێکەنینە چی بوو؟ تە جەماعەت نازم، کارباکە زۆر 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 خراپە، ینی نازم دێ مۆنیتەرەکەشم سوتێن، پرت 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 تێکوژێنتەوە. تر جەماعەت، ئەمڕۆ ئێمە چیەکەین؟ ئەمڕۆ قەسفی خۆمانەکەین. اینجا با سڵاوی خۆم بکەم، مەبەست gang gang، شڵپ شڵپ، #شڵپ شڵپ، شڵپ شڵپ is everywhere، شڵپ شڵپ fun is everywhere. Let's قەسف myself. سەرەتا من کە کەناڵم داناوە 2 ساڵ پێش ئێستاە، ماینکرافت واو، یەک ڤیدیۆ ترم لە پێشی دانابوو، ئەوی زانیاریەک بوو، سڕیمەوە، نازانم copyright ی بەرکەوت، ئیتر سڕایەوە، لەبەر ڤیدیۆکەی خۆم نەبوو، بۆیە ئەبێ ڤیدیۆ خۆت دابنێ. دوای ئەوەش چەند ڤیدیۆی تریشم هەبوو لێرە لە بینانی لەو بینە، ئەوانی سڕایە لەبەر copyright و shit. مەتەڵ و shit بوون، مەتەڵم زۆر دادەنا، مەتەڵ ئیسفادە بوو، بەس ئەوە هەندێکی ماوە مەتەڵەکان. Okay، با جوێ لێکەم ڤیدیۆ خۆم بگرم. بریا تر ما بە زۆر خۆش قسەمە کرد، بەس زانین ئەویان. ئێستاش بۆ ناو slime ەکە دەڕۆین. یەک، دوو، سێ، وهاتە. ئەوە گەیشتنە ناو slime ەکە، خانوویەکی پڕ لە ئەومەی slime. تخوا قسەیە، تخوا قسەیە، تو شەڕە، بەس گوێ بگرن. گەیشتنە ناو slime ەکە، خانوویەکی پڕ لە ئەومەی slime. خانوویەکی پڕ slime، ئەوە چیە؟ What the fuck؟ و من وا قسەم کردووە، دەنگم زۆر خۆشە لێ، زانی زۆر سەکسە. چۆنەتی ژەنینی دەگۆرانی دەستپەسیتەوە. Wow، intro ە، مەبەست king، subscribe to see more. Wow، nice intro، بژی. سڵاوتان لێ هاوڕێیان، چۆن چاکن؟ لەم ڤیدیۆهاتین. What؟ ئەڵێم سڵاو، چۆنن، چاکن؟ Wow، لە سڵاو cringe ە. سلۆ برا، سلۆ، سڵاوی ئەفسانەیە، سلۆ. تێبگەن هەمووتان ئەبی بڵێن سلۆ. نەوە پێتان بڵین کە چۆن دەسپاسیتۆ لێ دەدرێ، گۆرانی دەسپاسیتۆ بەناوبانگ، دەسپاسیتۆ کە 4 ملیاری هەیە. درۆکە، 6 ملیاری هەیە. ئام بەس ئەو کات چار بوون، نە درۆ ناکەم، تاوتۆ ئەم درۆم نەکردو قەت. چۆن لە ماینکرافتە لێ ئەدرێ، ینی موزیکە. وەڵایش بکەن لایکێ بگەینە 1000، ناگاتە 1000، بگەینە 500، و هەروەها share ی بکەن بۆ هەندێک گروپ تا بزانن و هەروەها لە comment یش نای ئەو گۆرانێ بنووسە کە حەستان لێ بۆ ڤیدیۆی داهاتوو بکەین، ئەگەر ڤیدیۆکەمان سەرکەوتوو بوو. جەماعەت، یالا لە comment بۆم بنووسن، لە بۆم بنووسن حەستان چ گۆرانیەکە دەیژێنن. جارە ترسناکترین قوتابخانە لە ئێرلەندا. Ladies and gentlemen. جەماعەت، ئەوە ڕکلام، ئەگەر ڕکلامتان بەرک هاتە پێشچوی لای مەدەن، باشە؟ ئیسفادە هەیە بۆ من، هەرەوەندە ئەگەر ئیسفادە بە من دەگەینن، بەوەندە بتانە پشتگیریم بکەن، بەس ڕکلامەکان مەپەڕێن، هیچتان لێ داوا ناکەم، باوەڕکە، بەس ئەوانە من پەڕێن و تەواو. Okay، تخوا وەگە زانیش تا ڕکلامەکە سوودی بۆ ئێوە هەیە، کلیکێکی لێ بکەن و تێبگەن. Get ready. Ready, set, set. وەکو من ها. As hard as you can go. Steady, وەکو من ها، لای مەدەن. Let it rock. Turn it up. We giving the show. Get ready. Nice. ها، ئەگە ویستان بیکڕن ئەتوانن کلیک لەسەر کڕیندا بگرن، بەڵێ، بەو شێوەیە. واو intro. سڵاوتان لێبێ هاوڕێیان چۆن چاکن من مەبەست بەهادین لە channel ی مەبەست What the fuck سەری و سەر شکلەکەن. ئەوە بەجدی منم یعنی هەر بەجدی ئەوە منم that's me that's me نا باوەڕ ناکەم. ئێستا تاکیدم هەر خۆم لە ساڵی 2025 سەیری مەکە دەڵێ وە خۆمم یعنی من سەیری خۆمەکەم 2025 تاکیدم بەڵێ. وەلاتان یەکەم ڤیدیۆمە بەڵام ڤیدیۆش کورتە و بەڵێ this my first video face cam بە face cam یانی دەم چای خۆم دەرخەم یەکەم ڤیدیۆم بەڵێ. باسی ڤیدیۆش ترسناک دەکەین کە تارمایەک دەچێتە قوتابخانەک و واو سیر تڕچاوە ئاو سیر reaction ەکە جا جەماعەت من نە ئەوم هەبوو ینی نە PC م هەبوو نە مۆبایلێکی باشم هەبوو چۆن دەستم پێکرد ینی چۆن ئەو ڤیدیۆم کرد با پێتان بڵێم کە دەیبینن ئەوە دەمچای خۆمە ئەوەش ڤیدیۆکەیە چون مۆبایلی دایکم دزی عەفو ینی بردم record دەمچای خۆم پێ دەکرد و مۆبایلەکەی خۆشم کە quality باش نەبوو سەیری ڤیدیۆکەم دەکرد پێ. یعنی ئەنجا لە کوێ وەستاوم؟ لە بەرامبەر پەنجەرێک وەستاوم، لە ڕۆخی پەنجەرەکە هەردوو مۆبایلم دانا، مۆبایلێک سەیرەکەم، مۆبایلێکی record ی خۆمەکەم. ئیتر هەردووکم پێکەوە بلێ کاتە قسە ئەەکەم، دواتریش بە مۆنتاژ ڤیدیۆکەم قسە سەر ڤیدیۆکانی. قرس بوو بۆ من، ئەوە زۆر زۆر قرس بوو و قرستریشم کردووە. تاقی مستە پێشانتان دەدەم. درۆ مەکتەبەکە بە کامرەی چاودێری گیرا. واو کامرە چاودێری گیرا و نەمزانی بوو، نەمزانی من ئەوە خەو نایبینم ئێستا. مەلەفەکان. مەلەفەکان ئەڵڵا کورە خۆ مەلەفی ئەی مەزە هەر خۆ مەلەفی هەستە سیرکە زێکە سە خۆش ئەڵێ مەلەفەکان بەربوو هەسێک. مەلەفەکان. ئەو خۆش ئەو لەقتەیە بکەیتە meme و هامە ئەوە ڤیدیۆ effect و شت. ئەگەر کەسێک قسەی کرد یەکسەر بڵێ قسەنەکەی مەلەفەکان مەلەفەکان. okay یان بەجدی زۆر زۆر متەئەسیر بووم بۆ شتە. واو قژ ئەنی قژم هەیە. like مەبەست کینگ 2018 ئەو ئێستا وە منم لە ساڵ 2018 ئیتر بمبینن. سڵاوتان لێبێ هاوڕێیان چۆن چاکن؟ سمێڵم پیا کرد. بەس بادین لە ڤیدیۆکی تر هاتمەوە لاتان. ئەو یعنی ها گیتارم هەیە هیچ لێ نازانم تاکو ئێستا. جارە challenge ێک دەکەین بزانم ئەتوانم پێ نەکەنم، ئەگەر پێکەنیم ئەوا دۆڕاوم. واو ئەو ڤیدیۆ بوو باسمە کرد زۆر زۆر قورس بوو بۆ من. یعنی زانین چۆن کردومە سیرکە دایک مۆبایل نەئەدامێ وتی نییە مۆبایل نادەمەوە شتانە بۆ شتە قۆڕانە شتانە ئەکەی. ئیتر من چیم کرد یعنی کۆڵم نەدا چیم کرد من مۆبایلەکەی خۆم هەر مۆبایلەکەی خۆم یعنی quality زۆر خراپە ئەوتە کامێرەکەی ئەبینن. ئەها ئەو quality ەکەیە. بەرنمەیەکەیە screen recorder ە باشە. ئەها record ی خۆت دەکەی و لامان کات face cam ێکیشت بۆ ئەکاتەوە. چرا record ی بای مۆپۆزین بە مۆپۆزین کردومەوە لە خوارەوە. ئیتر ئەوە زۆر زۆر قورس بووەوە. قورستریش ئێستا دوای پێشانتان دەدەم ڕاستە باوە تەواو بێ. زانم سەیری با سەیری خۆم کەم چۆن reaction ەکەم من ئەوە کە. ئەها ڕەش و سپیم کرد یعنی ها زۆر مهمە. سیر ئەوە تەئسیرات و effect و شتەوە دەبی لێ بزانی. بەڵێ. بین ئەبینن ئەوە زۆر مۆنتاژانە زۆر مهمە. Jackson, I just got one question for you. هەر خۆ ناگرن بۆ پێکەنین. وەڵای من بەمە ڕوشت پێکەن نازانم زۆر قشتن. کە هاوارەکەن، ها بە بزنانە ئیتریان لاما لاما مەبەستە لاما. هیچ زەرەر و زیانی نییە بەس تفەکە. زۆر خۆشە زۆر جوانە. For you. Jackson, I just got one. دۆڕام. Oh my God. ڕیاکتی لاف. ڕیاکتی پێکەنین. لێ ئەفسانە نەبووم جەماعە سەیرکە ها ئەو چڕ چاوم هەبووە. یعنی ئەبێ بگریم بۆ شتی کۆمیدی من بەس لێرە پێکەنیوم. داغۆ ڕۆژێک بینەرەکان گوتیان حەز دەکەین ڤیدیۆ زانیاری دابنێ، بۆیە منش دەستم کرد بە ڤیدیۆی زانیاری. زانیاری و سەرنجڕاکێش شۆک شۆک هانێ کەس نەیزانی بێ. گوتم باش منش ڤیدیۆ زانیاریم دانا، ئەو ڤیدیۆم دانا. ئایا ئەزانی مێش بۆ دەستی دەخورێنێت؟ ترا مێشکی ئەفسانەکان وایە بیر لەو شتانە ئەکەنەوە. من مەبەست بادین جارێکی دیکە لە ڤیدیۆیەکی تر لە channel مەبەست کینگ هاتمەوە لاتان. هاتمەوە لاتان. نازانم قسەش بکەم. جارە بە ڤیدیۆکی زانیارەوە هاتمەوە لاتان، ئەویش کە ئایا مێش بۆچی دەستی دەخورێنێت و بە تەواوی کات هەرگیز لەم کردارە ناوەستێ و تەنانەت ئەم زانیارەش نا. واو لەبەر زانیارەکان و دەنگی غاسا لەو سەر تاکیدم ئەو پرسیارتان لە مێشکە تو ئێوە مێش دەبینن ئارەکە زۆر قشتانی زۆر زۆر قشت و جوانە نازانم تر حەزم لێ بوو بزانم لۆیە. واو intro م گۆڕیوە. Intro م گۆڕیوە جەماعەت. وەڵای خۆشە. سڵاو ڕێیان بەخێر بێنەوە بۆ ڤیدیۆکی تر لە channel ەکەم ئەمجارە ئەو ڤیدیۆش vlog ە. بەس سەیری ئەو ڕۆمانسێتی خۆم کەن کە من ئاوا بیرمە کردەوە ئەموت ئەگەر من پرچم خۆم دابێنم تەنها تاڵێک بێنمە خوارە ئەلێرە بچووکی وەکو سوپەرمان دەردەکەم بە قۆز ها سوپەرمان تاڵەشی هاتۆتە خوارەوە قۆز دەرەکەم یاخود جوان دەرەکەم ها ئەو شتانە. واو زۆر ڕۆمانسی بووم جەماعەت. بەرەو سلێمانی دەڕۆین ئێستاکانە لە ماڵەوەین بەیانیە نازانم سەعات هەشت بۆ نۆیە نۆیە بەڵێ ئینجا دەڕۆین. واو چۆن زانیم نۆیەکە؟ نازانم سەعات هەشت بۆ نۆیە نۆیە بەڵێ. واو زۆر سەریعم چاوم تیژە. ئینجا دەڕۆین ئەوە غازیشە هەموو دەمێ غاز لێرێ. یا تۆ هەموو دەمێ غاز لێرێ وەڵا بژی کورە غاز واز نایەنێ کورە چیە کورە وەڵا بژی. ئێستاکانە دەڕۆین و جارێ خۆمان دەگۆڕین. واو خۆی دەگۆڕێ. جارێ خواتان لەگەڵ. ئەو کات شەرتی شەرتی نیلی و ڕەسە ڕەشم لەبەر دەکردی تر من وام حەزم لە ڕەنگی ڕەشە. بەڵێ هاوڕێیان ئەوەش خۆمان گۆڕی. وە تیکتۆک خۆ گۆڕینی چە؟ ستاکانە بەڕێکەوین بەرەو شاری سلێمانی. من زۆر بۆ دەکەی بە تەیارە ناچی بە سەیارە دەچی. جارە گەرما داوی. عینەک لە ناو سەیارە وەڵای مهمە زۆر بەقوەت. هاوڕێیان لە ڕێگادا بووینەوە ئێستا گەیشتینە شوێنێکی خۆش بەحرێکە قسە دەڵێن بەحرە چییە ئەوە چۆن لە ڕێگا سلێمانی هەیە ئەوە ئەو شوێنە بوو کە ئەو پردە لافاوەکە بردی ئێستاوە ئەو ئاوە لافاوەکە ئێستا بۆتە بەحر. معلوماتە گرینگە وەکو وایە ڕسمێک بگریم جەماعەتەوە ئاوە کرەوە چییە ئەو مێشکە. ئاوەش دوکانە خۆشە. ئەوە ئاوە هەتیو. خۆشە ئێ جارێ خواتان لەگەڵ. هەتیو ئەڵێ بە زۆر قسە ئەکەم جەماعەت. ئا جەماعەت کە دەچمە سلێمانی من زوو دەچمە سلێمانی کە دەچمە سلێمانی ئەو نییە و عامودانە ببینم و یانی تاوە گەیشتمە سلێمانی یانی خلاص. چوومە دەروازەی سلێمانی. سپاس دەکەم بە قورئان پشقل و ئەحمەد قسە دەکەن ئەکرۆچەوە. پشقل وێر وێرزمان پشقل کورە پشقل کورە داینەوە dislike دەڕوە جەماعەت پشقل زۆر کۆنە ها ئاگدار بن خۆتان ئەزان یعنی لەوەتی لە 2017ەوە پشقل هەبووە یەکەم کەسیش بوو ناوی پشقلم دروست کرد بەڵێ چی ئەزانێت پشقل مانای چی با لە comment بینووسێ. پرسێکەکەم پێش ڤیدیۆکە تەواوکەم لێرە پێم بڵێن لێرە بەڵێ کە ئایا هەواداری منیت یاخود هەواداری پشقلیت هەر ئەوەندەم پێ بڵێ و ئیتر تەواو چونکە پشقل بێتامی کرد بەجدی خەڵک comment بۆ دەنووسێ ئەو comment ئەڵێ من لەبەر پشقل سەیری ڤیدیۆکان نەکەم بۆ ئەمن چیم؟ وەستای کاشی. المهم ڕاپرسیەکە دانێم بەسەر خۆمەی بەمەوە زام چونکە مەبەستین کۆنترە نەک پشقل. بە هیچ شێوەیەک قبول ناکەم پشقل دەست بەسەر کەناڵەکەمدا بگری ئەوە جار جار لەبەر دڵی ئێوە دەیەنم ئەگەنا شایانی هیچ نییەوە مەز. بڕۆ ناو یەکەم ڤیدیۆی comment ی پڕکەن لە کیف هەمووی پڕکەن پڕکەن ئەوە کات ئەو کاک سورێن ئەو کات چوون لە سلێمانی بینیم ڕاستەکەم هیچ YouTuber ەکان ناناسی لەوێ زۆر بینیم ناسی جارێ ڕەنجۆ هەر نەمە ناسی لێ ناسیم ینی قەت نەمە ناسی هەر نەمدی بوو بەس سورێن دوو ڕۆژ پێش ئەو ناسیم پێش ئەوەی بچمە سلێمانی comment ی ڤیدیۆی سورێن بنووسم king. ئیتر باری نەکردەوە king ە بێ وتێکە بێتە ڕکلامێکە بۆ ئەەکەم تر دەبان ئەو کاتەش king و queen ەکان ئێزی خۆیان سەلماند. بژی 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 king queen ەکان. بەڵێ ئەخ بەڵێ بۆیە ڕکلامەکەشم وەرگرت و خۆم بردمەوە. ئەلەند ئارام لەو ڤیدیۆیە یەکەم ڤیدیۆمان بوو پێکەوە کردمانی تر دوای ئەوە ناسیم سال 2018 بوو. مامەست مەبەستی کوێ کاکە؟ ئەرە وەلە کوێی کاکە تۆ ڤیدیۆکە دەست پێ بکە. ئێ باشە هاوڕێیان بە بڕگەیەکی نوێ هاتین و لاتان channel ەکەم بە ماسک کینگ. واو بڕگەی ماسک کینگ یەک ئەڵقەی لێ دەرچوو بژی. بڕگەی ئەمن و ئەلەند ئارام دەرکەین و ئەلەند ئارامیش یەکەم جار لە کەناڵەکەی من دەردەکەوێت وایە؟ بەڵێ وایە جەماعەت. ئێستا ئەو بە زۆر خۆش بوو کورە زۆر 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 خۆش بوو ئەو ئەزای من چۆن کردومانە بەس باوەڕ ناکەم چۆن کردومانە بەس یەک دەقە ها ڤیدیۆکە من reaction ەکەم ئەو ڤیدیۆکەیە و ئەلەندیش reaction ەکە ئەو ڤیدیۆکەیە وا دەرەکەوێ کە بەیەکەوە reaction ەکەین بەڵام هیچ وا نییە ئەلەند چووە reaction ی بۆ ڤیدیۆکە کردووە دواتر ڤیدیۆکەی بە تەنیا بۆ من ناردووە بەبێ دەنگی سامت و شتە یعنی هیچ دەنگ و شتێک نایە دواتریش ڤیدیۆکەشی بە تەنیا بۆ من ناردووە و منیش بە تەنیا چوم reaction م کردووە بەڵام ئەوەی من قورس بوو زۆر لەبەر ئەوەی من. هیچ شتێکی ترم نەبوو سەیری کەمەوە، یەک مۆبایلم هەبوو بە screen recorder ئەم کرد. ئەوە چۆن کردم؟ بە دوو بەرنامە کردم. یەکەم بەرنامە screen recorder ێکم دابەزان تاوەکو screen ی ئەو ڤیدیۆ بکەم کە سەیری یەکەم ڤیدیۆکەی ڤیدیۆ کۆمیدیەکە بوو. و بەرنامەی دووەمیش ئەوەی Spy Camera بوو، ئەو ناوەکەی نازانم، کە ڤیدیۆی خۆت دەگیرێت لە هەمان کاتدا. و سێیەمیشتیش بلوتوسم پێ کرد بوو. ئەگەر سەیرەکەن سەماعەکەم بلوتوسە. ئیترەوە زۆر زۆر قورس بوو بۆ مۆبایلێک کە ئەو سێ شتەی لە هەمان کات پێ بکرێ. ئینجا هەر سێ شت نەبوو، چوارەمین شت قورس بوو. چوارەمین شتەکە چی بوو؟ شتەکە ئەوە بوو دەبا بمزانی بە ئەلەند لە کوێ ئەڵێ من ئەوەندەم بەدەستینا، من لێرە پێکەنی، من لێرە دۆڕام. دەبا مش لەو کاتە بمزانی بە کە بجوابی دەمەوە تاوەکو خەڵک بزانێت کە ئێمە لەگە یەک قسە ئەکەین. زۆر زۆر قورس بوو، زۆر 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 قورس بوو بۆ من. بەس ئەو کات هەستم بۆ قورسیە نەدەکرد، ئێستا هەستی پێ ئەەکەم دەڵم بەجددی ئەو زۆر قورسە. ئەو چۆن کردم؟ ینی زۆر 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 مهم بوو. ینی لای من ئەوە قورسترین ڤیدیۆ بوو. ینی مێشک خۆم وام دانا بوو چرکە بە چرکە دەڕۆیشت لەگەر ئەو ڤیدیۆیە، مێشکی خۆم کۆنتترۆل کرد بوو کە گەیشت ئەو چرکەیە لە مێشکی خۆم لەوێ ئەلەن ئەو قسەی ئەکا مش دەبێ ئەو قسەیە بکەم کە جوابی دەمەوە. تر ئەوەی کە ئەیبینن ئەو ڤیدیۆیە خۆشترین ڤیدیۆی من و ئەلەندە، خۆشم لایکم کردووە، داوای 2000 لایکمان کرد و ئێستا 18000 لایک هاتووە. داوای خۆش بوو تاژەکە. لە بڕگەی ئەمن و ئەلەند ئارام دەرەکەین و ئەلەند ئارامیش یەکەم جار لە کەناڵەکەی من دەردەکەوێت وایە؟ بەڵێ وایە. لە خۆی دەڵێ بەڵێ وایە، ینی بۆشایەکی پێدا بووم تاکو قسەکەم، ئێستا دواتر ئەیوت بەڵێ وایە. زۆر خۆش ئەو کات دەمتوانی بڵێم ئەلەند بەس یوتیوبەر نییە و خۆی دە بە یوتیوب هەڵواسیە و قەشمەرترین یوتیوبەرە، ئەویش دەگوت بەڵێ وایە. زۆر خۆش، ینی دەمتوانی وەی لێ بکەم. جەماعەت لێرەش green screen م بەکە، ئێستا green screen م کڕیوە، بەڵام پێویستی بە light ێکی باشە. جار پێویستم بە light هەشتا، ینی پارە بۆ light کۆئەکەمەوە تاوەکو light ێکی باش بکڕم. ئەو green screen ان لە زۆربەی ڤیدیۆکانم بەکاربێنم، ئیشم پێ بێتن و شتانە. و بەڵام سەیری ئەو کات کەن کە green screen بەکارێنەوە، سەیری چواردەوری ڤیدیۆکانم کەن. ها سڵاو لە هەموو ئازیزان و خۆشەویستان، بەخێر بێنەوە بۆ ڤیدیۆیەکی تر لە چەناڵەکەم مەیز برگەر reaction. پڕبینەترین ڤیدیۆی من ئەو ڤیدیۆیە چارلی چارلیە. بەجددی خۆم سەیری دەکەم زۆر زۆر پێکەنینم پێ دێتن، ینی زۆر زۆر چێژ لێ دەبینم، زۆر زۆر خۆشە. ینی شتی سەیر ئەڵێم کە خۆم تەوەقعم نەدەکرد وا ئەڵێم، ینی تێگەی. ئەمڕۆ challenge ێکی خەتەر دەکەین کە ئەویش باشە من challenge ی خەتەرەکەم بۆ پێکەنم، ینی نازانم. challenge ی چارلی لا چرچا بە سەیرە چرچانکە، بە سەیرە چرچانکە هینایتمە پێش بەعسا متەئەسیرم. ئێستا بە زۆر مهم دوو کامرەم تێدا بەکاری ناوە. سیرکە لێرە کامرەیەک بۆی سیر لاپەڕەکە بکەن، کامرەش سەیری facecam ەکە زۆر مهمە. ئەها ئەبێ هەوڵ دەی بۆ شتە مهمەکان. بەڵێ چارلی چارلی من دەناسیت؟ واو من دەناس زۆر کەیفم بەخۆ دێت. ئێستا لێرە نازانم بترسم یان کەیفم بەخۆ بێت، لەبەری من دەناسی پۆز لێ دەم. هەسێکە پێکەنی لەسەری تڕ چاوم کەن. لێرە ئەترسم و پێەکەنم، ئیتر نازانم کە ئەو ئێستا من ئەناسێ دڵخۆشم کە من ئەناسێ یاخود بترسم کە من ئەناسێ. ئەنی وا خۆم دەرەخست، بەڵام درۆ ئەەکەم بە هەست لە پشتەوە فوی لە ئەو قەلەمەکە ئەکاتن بەو پێەکەن و فو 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 ئا زۆر زۆر فوی لێ ئەکات، ئیتر بۆ پێەکەنم، بەڵام خۆم وا دەرەخەم بە حساب. ها یعنی acting ەکەم لێشم نا لێرە. کە ئایا چەناڵی مەبەست کینگ هی منە؟ ئەی هی چێ؟ هی من نییە؟ ناوەڵە دڵەکەم هی منە. چی؟ هی تۆیە؟ ئەرێ وەڵا دڵم چەناڵی خۆمە. ئەزانین سێت جەماعەت ئەو پشقلە لێدانی هاتووە. چی لێدانی خۆی کردە هاتووە؟ خاوەنی چەناڵ چەناڵی چەناڵەکە. بەس خۆمە بێدەنگ کاکە. بکە کاکە، چەناڵ هی منە، ئەوە لە خۆمەوە قسە ئەکەم، هی تۆ نییە. بەس باشە چارلی بۆ وتی ئەو چەناڵە هی تۆ نییە؟ من مەبەست بادین تا ڤیدیۆیەکی تر شاد و بەختەوەر خۆتان دەکەم. و ئاخری باسی فۆیەکی توندی لێکرد لە داقە، گوتی ئیتر منیش ئیفێکتێکم دانا بە حساب هجومی کردە سەرم تەواو. بەس باشە چارلی بۆ ئەڵێ ئەو چەناڵەی تۆ نییە؟ پێم سەیرە. چونکە ئەزانێ خاوەن کەناڵی مەبەست کینگ منم. بەڵێ پشقل کینگ. بەسە پشقل تێگەی دەرتەکەم. وەڵا بەزیتە؟ چەناڵی خۆمەوەی تۆ نییە. کورە کاکە ئەبینیتەوە ها دوایی. چی ئەبینیتەوە؟ چی چی؟ یعنی چی؟ تو من بەس تێم گەینە چی ئەبینمەوە؟ چی ئەبینمەوە؟ ئەیبینی تۆ کەیفی خۆتە هاک دەکەم. هاک مەکەی؟ تو هاک مەکەی؟ بەڵێ هاک دەکەم دڵەکەم تازە ئەزانی. بەخەون. 有有有！哎呀！تتیاتی ئانی ئەڵێ منم پێکەنەوە سەیگە. ڕێکم نەم ناخ خۆم ناگرم لەو ڤیدیۆ زۆر ماندی بووم. 23,000 لایک واو. جا ڤیدیۆشم سڕاوە لە لەلایەن یوتیوب بەڵ بە هەڵە سڕاوە داوام کرد. سڵاو دووبارە ئێستا بەیان کە ئێستا دەم چاوشتمان شۆری وڵای قەت پێ ناچێت دەم چاوم شۆری بن. بێوە ناخۆش نان بەیانیمان خوارد ئیترەوە ئێستا گوێ لە گۆرانی ڕادەگرم ئەویش بێ ئێوە ناخۆش. لو سمع لجوكني. لە چێ خۆ سواری کەر نەبووم. ئەفەرم بژی داهاتوو بیت بۆکسەرێکی باش دەرەچی. ئێستا ئەوە من داهاتووی ئەوم سێری من کە. ئەوان ئاوازی شەکەر بوو هەم بینیتان بینیتان ها داهێنانم کرد پەرم بە توانەکانی خۆمدا بینیتان چۆن. سایشی بۆ داگرم. بیتبۆکس ئەزانم یان واللهی بیتبۆکست بژی نازانم ئەگەر زانم بنووسە MK بیتبۆکس بەس بیتبۆکس نییە بنووسم بەس بیتبۆکس نییە. هاوڕێیان ئەوەندەی خۆشە بە خۆشم ڕابێرم ینی واتە خۆم تەریقەکەمەوە نە خەڵک تەریقم کاتەوە ئەوە سیفاتە بەکاربێنن زۆر باشە خەڵک ناتوانێت قسەتان پێ بڵێ. ئێستا هاوڕێیان دەڕۆین خوا شوێن بڕانە ئەم کارتۆنە چێ ناو زبڵخانە ڤیدیۆکەم قەیناکە بەس ئیتر حەز لە شتێک بێت گرنگی بە شتی پشتەوە نادەی. سە زۆر کەس دەڵێ گرین سکرین داناوە سەلانە زۆر کەس بە گرین سکرین داناوە بەکاری نانی یاخود ئەو پەردەیە چییە گرنگی پێ نادەم. واو ئەوە چییە؟ پاش چاکردن ئێ واڵا بژی زەما لێران سوبغم لێداوە ئەلێر تۆزێ سوبغم لێدا لەبەری پڕ نەبوو ئێرە ئەوانم پڕ نەبوو ئیتر سوبغم لێدا تاوەکو پڕ بێتەوە ترەوە ئەزانم کەس کردوێتی زانم کەس کردوێتی قسە نەکەم باشە بەس من یەکجار کردم هەر ئەو جارە کردم تەواو لەوانە پێتان سێر یەکجاریش کردومە چونکە خۆم لە ماڵ ئەم کرد بە قەڵەم بۆ عزیزی دڵ وەرە بەنیەتی دڵ مۆمەکان فوکە دانیشە بەرامبەرم جارە زووکە پیرۆزە پیرۆزت بێ پیرۆزە نازدار ڕۆژی لە دایک پورت چراخانە شار. حەم بخوا. عزیزم عزیزم ڕەبی مەرگ نەبینم. ڤیدیۆم زان پرایڤت کردووە بەس بەجددی یعنی خۆشە کە دەیبینمەوە بەجددی یعنی. سڵاو لە هەموو ئازیزان و خۆشەویستان بەخێر بێن. That's me ناوەڵ ئەمە حاشا لەو ڤیدیۆ دەکەم کاکەم ئەوە من نیم. بۆ ڤیدیۆکی تر لە چەناڵەکەم لە چەناڵی مەبەست کینگ زار شاتین بە ڤیدیۆکی نوێوە ئەمجارە ڤیدیۆکی reaction ە. شو ڕسمێکم بۆ بنێرە زوو دەمگوتە توخواهێش و ڕسمێکم بۆ بنێرە زوو کاتی ڕسمی بۆ ناردم سمێڵی لە من زیاتر بووە. وەڵا لێ من زیاتر بووە لەوانە لێ من زیاتر بێ سمێڵی بووە. کەرە دەتانیشە. دانیش حای منت بردووە بە قورئان اللهی نازانم چی حای منت بردووە حای منت بردووە با شڵپ شڵپ لەسەر نەکەم شڵپ شڵپ لەسەر. Hello everyone, my name is Mabest and I'm going back with another video. بینیتان جەماعەت عینەکی سوور بێرزمە عینەک من عینەکەم نەفەوتاندووە بۆیە پشقل قسە نەکەی عینەکە لە تۆ بنرخترە عینەکە لە تۆ بنرخترە بۆیە بەس سەیری دەم چاوم کەن ها یعنی ئەو کاتیش هاتم قەسفی چی ئەەکەم قەسفی چی ئەەکەم زان بەس بزان بزان قەسفی چی ئەەکەم. I'm back with another video. Okay. Boy. قەسفی ئەو ڤۆیە ئەنێت وایە موایە ڤۆیە ئەگوێ بوو بێم ئۆساسەکەم یعنی زۆر زۆر مهمە. اینجا ئەم کابرا ئەو ئەو ڤۆیە ئەنێت موایە موایە ڤۆیە ئەگوێ ببم ئۆساس یعنی ئەو کەسی کە ناوی ئەو ڤۆیە ئەنێت موایە موایە ڤۆیە ئەگوێ ببم ئۆساس هەر لەسەر ناوی خۆی کە ناوی ئەو ڤۆیە ئەگوێ ئەنێت موایە موایە ڤۆیە ئەگوێ ببم ئۆساس ڕیمێکس شتیان کردووە ئیتر منیش داسمە کرد لەگەر ئەو کەسی کە ناوی ئەو ڤۆیە ئەنێت موایە موایە ڤۆیە ئەگوێ ببم ئۆساس. So what is your name? My name na لێرە ڤیدیۆکەیە لەمێژ بیدۆزمەوە باش بدۆزیمەوە ئەویشەوەیە دانس دەکەم دانس ینی دانسی فۆرتنایتەکە دەکەم تاقی دەکەمەوە تر private م کردو ئێستا بەڵام بزانین چۆن دانسەکەم. واو بژی زۆر زۆر جوان دانسم کردووە ئەفەرم. ئەوی چۆن بیکەی؟ های های ئاکە لە بەعردە. ئێ؟ ئاسایە تەرشێک. تەرشێکە تەرک چونکە ڕەنجۆ لە جیاتی من کردی. ڕەنجۆ ڕەنجۆ مەلەفتم لە قسە نەکەی okay؟ Okay. وەکو بینیتان ڕەنجۆ لە جیاتی من کردی پێویست نەبوو من بیکەم بۆیە ڕەنجۆ لە من دانسەرترە بەڵێ دانسەرتر هەتوو دانسەرتر مانای هەیە. بەخوا زۆڵم ئەزانەوە چۆنە من خۆم یاریمە کرد یاری ترسناکمە کرد یەکسەر لە بەهەست هات شک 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 لە دەرگەیدا ئیتر منیش یەکسەر لە مێشکم سوتم بابی کەمە سیناریۆیەک تاوەکو خەڵکەکە زیاتر بترسێنم شتەکە بڵێ ببتێ دزدی وەکە بڵێ دڕندەکەی ناو مۆبایلە کاتۆتە لام و ئەم خوات و شتانەها ئەو شتە ماتە مێشکی دەبزان چیم کرد دەزانم جوان سیناریۆکە دابنێم سێکەن. ئەوە زانین چیە مۆبایلەکەم قفل بوو مۆبایلەکەم قفل بوو تر بەخۆی سەوتەکە نامێنێ ئیتر من یەکسەر خۆم قسە تێکەڵی مەوزوعەکەم کرد و بە حساب یعنی ها سەوتیان لێ کوژامەوە خۆم تێکەڵ کرد خۆشم تێک نەدا یەکسەر. واو خواردمی oh my God. لەو ڤیدیۆ دەگەڕام ئەو دۆزیمەوە ئەوش کاتی گەیشتم بە 100,000 subscribe بزانم هەستم چۆن بۆ بە گەیشت کە کاتی گەیشتمە 100,000 subscribe ئافۆ. هاوڕێیان یانی وەکو ئەیڵێم بەدیهێنانی ئاواتەکانت زۆر زۆر ئاسانە ئەگەر هەوڵی بۆ بەی پشت بەخوا بەستی و پشت بە خێزانەکان تەنها 99,999 بەڵێ. بەڵێ record new record new record بەڵێ هاوڕێیان وەکو دەبینن گەیشتم بە 100,000 subscribe 100,000 بەڵێ گەیشتم بە 100,001 بەڵێ. ئەڵێ هین بووم. بەڵێ هاوڕێیان کەناڵی مەبەستی گەیشت بە 100,000. بەداخەوە خۆش بۆ کات کە گەیشتمە 100,000 subscribe زۆر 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 بوو زۆر یعنی کە وتم new record بەڵێ record لەبەرئەوەی توانیم بە کەمتر لە یەک ساڵ بگەم بە 100,000 subscribe ئەوە ڕێژێکی زۆر بوو بۆ من. ئەوە لە شتێک ئەگەڕام مەلەفێ بوو ئەویش گۆرانی PewDiePie م گوت بووە ئەوە ئێستا دۆزیمەوە private م کرد بوو. But I must go all out. Just this once. Bob's or Vagana, whichever will it be. Set the fuck down, T-Series, I'm here to spill the real tea. You're trying to dethrone me from spot on number one. You're gonna be completely fucking done, cause we only just begun. I review zero puppet gun. So come on, T-Series, looking hungry for some drama. Here, let me serve you bitch lasagna. Bitch lasagna, bitch lasagna. T-Series ain't nothing but a bitch lasagna. Bitch, so who the hell is Bob and why you wanna kiss him? You. I'm a blue-eyes white dragon while you're just dark magician. You got a fifth of the population in your nation, but I got 9-year-olds the world to hold your defecation. Oops, multiple, what the fuck is that? It is a pussy me. Your language sounds no papa, no papa, yes papa. Yeah. Johnny, now down all of the sugar and let's throw this fucking party with some bitch lasagna. Bitch lasagna. Look at T-Series, they just crossed T-Series ain't nothing but a bitch lasagna. You got a population of 1.32 billion, but most your videos can't seem to get even a million. Subbot. Wow. Subbot. Wow. بژی بژی خۆم سەیر لەو شوێنە خۆشە هاوارەکەم وەڵای خۆش. جەماعەت ئەو مەلەفەکانم بوو وەک خۆتان بینیتان. بەڵێ مەلەفەکانم بوو لە یوتیوب. ئێستا وا قساکەم ئەڵێ مەلەفەکانم لە یوتیوب دیارە لە شوێنی تریش مەلەفم هەیە. مەیبی نازانم خوا خۆی ئەزانێ. ئەو شتەی و ئەو کاتانەی کە منی گەیاندە ئێستا یا منی گەیاندە ئەمڕۆ ئەوە ئەو ڤیدیۆ کۆنانە بوو. بەجدی کە سەیرێکم وەلایەن بڵێم بوام کردووە یان پێم سەیر بێت لام ئاین نەوعەکانی کە خۆ سەیری خۆتەکەیتەوە زۆر زۆر سەیرە لات. بەڵام ئەوانە تۆی دروست کرد، ئەوانە وای لێ کردی بەردەوام بیت و بۆیە هەر شتێکە لە ڕابردوو کردوتە ئەوە شانازی پێوە بکە یاخود پەشیمان مەبە لێی، چونکە ئەو ڕابردووە تۆی گەیاندۆتە ئێستا. لە ڕابردوو خۆت پەشیمان مەبە، بەڵام لێی فێر بە. بۆیە تا ڤیدیۆکتر و تر بۆیە تا ڤیدیۆکتر و تا کاتێکی تر لە چەناڵی مەبەست کینگ خۆتان لەگەڵ هەرشاد بن. جەماعەت هەستێکی خۆشە ئەنی کە ڤیدیۆمان کرد کار بە کوژابووە و ڤیدیۆشمان تەواو بوو کار بە کوژاوە. تر بژین سەپڵێکی کۆتاییشتان بۆ لێدەم. ئەفەرم.